مامۆستا بەهادین نووری ئێمە هەر حەتماکرد لەگەڵ مامۆستا باقێ بێنە خزمەت جەنابی جەنابی زانیمان ناساڵی هەر حەزماکرد سەردان بکەین بەسەر بکەینەوە لەگەڵ مامۆستا باقێ ئەگەر تۆزی قسەمان بۆ بکەین پێمان خۆشە بۆ پێچەکەمان چاوە خۆش بێ یاخۆ من کاک شێرزاد من هەر لە مناڵێوە جەنابیم لە دوورەوە ناسیوە کە لەگەڵ براکانیا هاوڕێ بوون یانو پیاوێکی هەڵکەوتووی خاوەندە سەڵاتە لە پارتی کۆمونیستی عێراقا وا ئێستا بە خزمەتی گەیشتووی لەبەر ئەوەی پیاوێکی کاربەدەست و دەرکەوتووی نەک هەر کوردستان هەموو عێراق بوو ئێمە زۆر بەخۆشیەوە ئەم دانیشتنە لەگەڵ جەنابیە ئەکەین و ئەوەی کە ئێمە پێشنیازمانە بتوانێ هەتا ماوە لە جیانە ئەو بیرەوەریانە و ئەو کارانەی کە کردوێتی ئەو پەیوەندیانەی کە هەیبووە ئەو بیروبڕانەی کە دەری بڕیوە لە بیرەوەرێکی بیرەوەریەکدا بڵاوی بکاتەوە و بە هیوای ئەوەی و ئەمڕۆش بیرورایەکی تایبەتی هەیە دەربارەی باری و کێسی کورد لە عێراقا و عێراقا و عێراقی بەگشتی پرسیاریکەهەیە لێ پێی مامۆستا تۆ لەگەڵ زیاتری پەیوەندی هەبوو پرسیاری ئەرە و پرسیارە ئیسە لەوانە خۆی جوابی باتەوە من جواب لێ نییە لەو زەنگەڵێ ئەگەر پرسیارێکی تری لێ بکەیت دەربارەی ئەوەی کە جەنابی پەیوەندیتە بۆ لەگەڵیە ئێمە قایمەیەکمان دروست کرد قایمەی بێلایەن لە 2004ە یعنی بەڕاستی دەنگێکی باشیشمان هەیە بەڵام نەگەیشینە ئەو دەرەجەی بتوانین نوێنەریە بگەینینە پەرلەمان ئەم بەڕێزی یەکێک بوو لەو کەسانەی کە ئەو لیستەی ئەبر بەڕێەوە من وتم لەسەر وەزعی عام عێراق و هەرێم لە عێراقا ڕژیمێکی دیموکراسی نییە کە لە سکۆتلەندا بە ئاسانی ئەتوانن ریفرانزۆم بکەن خەڵک بە ئازادی زەنگەزەن یا لە کویبک لە کەنەدا ئەتوانن ئەوە بە لەسایەی ڕژیمێکی دیموکراسیە لای ئێمە ئەو ڕژیمە لە عێراقا نییە بەیان نەبووە وەلەو وسیان و ئەڵێ ئەمەلەی سیاسی ئەڕۆ بڕێوە یانی دیموکراسی زەی عێراق بەڵام تا ئێستا هیچ شتێکی وەها نەکراوە حکمی شیعا لە سەردەمی مالیکیە بۆ بە حکمێکی تایفەگەری تیش ئیسونەکانیش تەقریبەن هەروەها بوو بە شەڕێکی تون لە بینی مێلیشیەکانیانە کە سەدان تەفجیرات لە ناو بازاڕ و مزگەوت و چرتخانە هەموو جێەکە ڕوویدا و خەڵکی بەتاوانێتیا کوزرە مەسەلەی ریفراندۆم پێویستی بە زروفێکی مناسبە کە دیموکراسی ببێ لەسەرەی دیموکراسیە بکرێت وەک لە نەرویج کرا پێشی زیاتر لە سەد ساڵ وەکو لە سکۆتلەندا کردیان سێش ڕەنگە بیکەنەوە جارێکی سەر لە کویبک کردیان لە سلۆڤاکیا لە ئەوروپیا کردیان و جیابوونەوە لە چی لێرە ئێمە ئێستا ریفراندۆم حەقێکی ڕەوایە جیابوونەوە و دەوڵەتی کوردی حەقێکی ڕەوایە ملەتەیە و ئەشبێ حەتمەن ئەو ڕۆژە بێت کە ریفراندۆمی سیاوە کرێ یا بە شێوەیەک لە شێوەکان کورد مافی خۆی وەرەگرێەوە لێ بە خاوەنی دەوڵەتی خۆی و مشکلەکەش ئەوەیە ئێستا ئێستا ئەو زروفە پێ نەگەیوە لە کوردستانە
اما چند سال حکومت حرم کردستان ملت کردچه که هل گرد زجی عبدالکریم قاسم پیش او زجی رژیم ملکی لزمان شورشکان کونترا دعایی زجی صدام حسین هیچی لین روا اگر دموکراسی با العراق این از با رفراندوم یکشتا که حسم کرافتا استا عاملی نوداللسی دوری که زور لجاران بالاتری هیا استا سردمی علمه لعلمه بعض حالتا یا لگل حالتا عاملی خارجی ابت عالمیش عاملی رقمیک ابت فاکتر رقمیک اینجا اما اگر سمسای عاملی خارجی بکن با درجه رئیسی عبارت الله اوروپا و امریکا و بعض دولت سریش چین و روسیا دوریان هایا اما اوانا همویان الان نه با پارچه کردنی کردستان بله با یک پارچه کردستان دو دولتی زلهز این اوچکا زلهز این بنسبت ایم او ایران و ترکیه تا ایسا اوچیانا نه با جاوب نوی کرد بغا تا ایسا نیوتو با کرد بین رفراندوم بکن و نشتوانه بله چون که اگر عبازیش با بله شیعکان لای بن لسر حکم و کیفی خواهانه کن لبر او کاتکن کاتی رفراندوم نیه امرو کاتی دموکراسی زیر با عراق و با کردستان ایم خومن لکردستان دموکراسی من نیه دستات دارانی پارتی و یکیتی نه لما و پیش نیستا بشیوه اینکی دموکراسیانا اداره کردستانی هم نکردوه و پیش هوانا شاید که دستی خوش بیه اما حتی ما خوش بود با مستا حزم اکید سدانی که جنه بود که زور جوانی بود بیرون راکانی شد جوز و سپاس تکینی و ممنون اینی اما سوال